ئێستا ئەمڕۆ جومعەیە، بڕۆ بۆ ئەو ڕێگانەی کە ڕێگای سەیرانگاکان و خەڵکە چێ بۆ سەیران، بڕۆ سەیری ئەم هەموو پیاوە ئەبوو شوارەبە بکە بە سمێڵێکەوە خێزانەکەی خستۆتە پێش سەیارەوە بە سەری ڕووتەوە، کچەکەی بە سەری ڕووتەوە لەو دەشتەدا کچەکەی و خێزانەکەی دەیەها و سەتەها کەس دەیبینێ بە سەر سافیری و بە سەری ڕووت. تەماشا دەکەی خێزانەکان و کچەکانمان بە سەری ڕووتەوە بە جلێکی ناشەرعیەوە دەر ئەچنە دەرەوە بۆ ئەو شوێنەی کە خوا بارانێکی کەمی بۆ بارانەوە سەوزی کردووە جوانی کردووە لەو لاشەوە دەڵێن باران بۆ تاخیر بوو. بۆ باران تاخیر بوو؟ ئەی بۆ بە خۆتا ناچیتەوە؟ یەکێتر لە هۆکارەکانی تاخیربوونی باران و نەمانی باران ئەوەیە کە ئێمە وازمان لە ئەستەغفیرولڵا هێناوە. نوح پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا. هود پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ هود فەرمووی سەلامی خوای لەسەر بێ ويا قوم استغفروا ربكم ثم توبوا إليه يرسل السماء عليكم مدرارا. ئەم پێغەمبەرانە سەلامی خوایان لەسەر بێ بە قەومەکەی خۆیان فەرموو ئێوە بڵێن ئەستەغفیر الله، واتە خوایە داوای لێخۆشبوون لە تۆ دەکەم، بگەڕێنەوە بۆ لای خوا، خوای گەورە لە ئاسمانەوە بارانی بە ڕەحمەتتان بۆ دەبارێنێ. بەڵام ئێمە وازمان لە ئەستەغفیروڵڵا هێناوە. باشە کێمان لە خۆشەویستی خوا صلی الله علیه وسلم پاکتر و باشترین بێتاوانترین کەس حەدی نییە، بەڵام لە کاتێکا ڕۆژانە بەلایەنێکم و 70 جار 100 جار دەڵێ ئەستەغفیرullah خوای لێم خۆش بە. ئێمە ڕۆژی 100 جار دەیڵێین، 50 جار دەیڵێین، نە وازمان لەوە هێناوە داوای لە خۆشبوون لە خوا بکەین، لەگەڵ ئەوەدا گوناه و تاوان زۆر دەکەین بەڵام ئەستەغفیروڵڵامان کەمە. کەواتە بزانە ئێمە وازمان لە ئەستەغفیروڵڵا هێناوە ئەگەر هەمومان بەردەوام بڵێن خوای لێمان خۆش بە، چونکە ئێمە بەردەوام گوناه دەکەین، مەلایکە نین. کاتێک کە تۆ گوناهێ دەکەی بەپێی حەدیث تقریبا نزیکی 6 سەعات پێغەمبەری خوا فەرمیێ صلی الله علیه وسلم مەلایکە لەسەر تەوەستەی خوای گەورە دەفەرمیێ مەینووسە خراپەکەی، بەڵام چاکەی یەکسەر دەنووسرێ. خراپە 6 سەعات تقریبا مەلایکە لەسەرت ئەوەستەیە، ئەگەر لەو مەسافەدا تۆبە بکەی گوناحەکەت نانووسرێ. بەڵام ئێمە نەک 6 سەعات 6 ساڵ دوای ئەوەش داوای لێخۆشبوون لە خوا ناکەین. کوا ئەستەغفیروڵڵامان؟ ئەمڕۆ چەندێکتان سەد جاوتان ئەستەغفیروڵڵا دەی بەس بە خۆمانە با بچینەوە. یەکێ لە هۆکارەکانی باران زۆربوونی باران ئەستەغفیروڵڵا و گەڕانەوەی بۆ لای خوا، یەکێ لە هۆکارەکانی نەمانی باران وازهێنانە لە ئەستەغفیروڵڵا.